سڵاو جەماعەت چۆنن باشن لە ڤیدیۆیەکی تر هاتمەوە وڵاتان وەک هەموو جارێک من بابەلفەم ئەم جارە هاتنین بۆ سەبارەت بە چاکردنی بۆت بە گۆست باند گۆست بۆت ئەمەیان چۆنە بیدایەت سینە ناو گۆگڵ سینە ناو دیسکۆرد دێڤلۆپەر لێرە بۆتێ چاکەکەین بە ناوی با بڵێن چی بە ناوی شێتە سێڤەکەین لێرە لە بەشی بۆتەکە ئەیکەین بە بۆت ئێستا بوو بە بۆت لێرە شۆڵی بۆت و ئەدمینستراتۆری بۆتی سکوریتیمان کوژاندەوە لێرە چینە بەشی بۆت کۆپی تێکنیەکەین ئەچینە دەر لێرە دوایش لینکی ینی ئەو شتانە هەمووی لە دیسکریبین دایانێم و ئەوتا بۆت گۆست بۆت ئەچینە ناوە لینکە ئەم جارە باس لە بۆتی وێلکەمەکەین چۆن بۆتی وێلکەم چاکەین ئەم بۆتە ئێستاوە حازرەمە داماناوە بۆ سێڤەریش ئێستا بۆتێکم لێرە ئیش و با بڵێن ئەوەکانی هەمووی ئەواکەی دیاریەکەی ئەمە ئەڵێ کاتێ جۆین کەچی بێڵێ خێر بێ بۆ سێڤەرمان ئەمەش کاتێ لێفتەکە ئێستاوە باسێڤ ئێستامە زۆر بە بەسیتی و ئاسانی چاکرا ئێستا ئینڤایتەکەین ئەمە ئەبێ با بڵێن لە دوو سێڤەر بێ ئەوجا ئەتوانی بۆ ئەوەی با بڵێن بۆ لێفتەکە نامەی بۆ بنێرێم بۆ مەسەلەی لێفتەکە ئەگەر بۆ جۆینەکە هیچ نامەی بۆ نێرێ بەڵام بۆ بەشی لێفتەکە ناینێرێ بەڵام ئەگەر لە دوو سێڤەر بێ کە ئەو کەسە کە با بڵێن لێفتەکە کە جۆینی یەکێک لەم سێڤەرانەی کێکردبێ کە ئەو بۆتەی لێیە ئەوە هیچ کێشەیەکی نابێ و نامەی بۆ چێتەوە ئێستا لینکی بۆتە لینکی سێڤەرەکە بین و ئەم بەرنامەش بەکارێنم بۆ باڵێن دوو ئەکاونت بەکارێنم بۆ کردنەوەی دوو ئەکاونت لێک لەسەر یەک مۆبایل لەسەر یەک سیستەمە
بەشی ئینڤایت سێرڤەری نامی بۆ نار ئەوە تا شێتە بەخێر بێ بۆ سێرڤەرمان ئێستا لێفت یەکەم بۆ لێفت دەکەی هەر بە ئاسانترین شێوە ئەو بۆتە چاکرێجە بەدڵی خۆت ئەیکەی و دەچێ ئەوەیەک بۆ دانێ و بەدڵی خۆت ئەیکەی ئەوە نامی بۆ ناردەوە بۆ لەفتەی باند کرای هەم نامە بۆ چێتەوەڵێ لێفت کردو هەمەڵێ باند کرای بە ئاسانترین شێواز و بە باشترین شێوازیش ئەمە سێرڤەری خۆمە و تازە دامناوە و هیوادارم جۆینی بکەن و لینکی بۆتێکیش لە دیسکۆرددا ئەنێم و ئەو بۆتە ئەتوانن بەکارێ بێنن بۆ هەر سێرڤەرێک کە ئەتانەوێ بەڵام ئەو بە باڵێن ئەشتاک و ناو و لۆگۆی خۆمە کۆماندەکەشی کۆماندی بۆتەکەش ئاوە ئەمەیە ئەم بۆتە سکوات کوردیە کۆماند شتەکەی هەمووت ئەداتێم وادارم بەدڵتان بێت و لایک و شێری ئەم ڤیدیۆشم بۆ بکەن بۆی بۆ هەموو هەوە هاوڕێکانت یان با بڵێنەوە کەسانی کە لە دێڤلۆپەرایەتی نازانن ئەیانەوێ ببنە دێڤلۆپەر هەر پرسیارە ڕەخنەیە شتێک بێن بۆ لای من پێیانەڵێم وەکو برایە هەرچی ئەوێ لە خزمەتی دام و هەر ساغ و هەر سەلامەت بن